سڵاوتان لێبێ. لە لێدوانێکیدا بۆ ڕۆژنامەی شەرق الاوسط نێچیرڤان بارزانی ڕایگەیاند دەوڵەتی ئیسلامی لە عێراق و شام ئەنجامدەری تەقینەوەکان بوون و هێزەکانی ئاسایش توانیویانە لە ماوەیەکی کورتدا ئەندامێکی ئەو ڕێکخراوە چەکدارییە دەستگیر بکەن. ڕوونیشیکردەوە هەڕەشەی تێکدانی ڕەوشی ئاسایشی هەرێم لە سووریاوە دێت، چونکە ڕەوشی ناجێگیری ئەو وڵاتە کاریگەریی لەسەر سەرتاسەری عێراق هەیە. عارف ڕوشدی ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان لە میانی بەشداریکردنی لە بەرنامەی دیوی دووەمی هەواڵی ئەنارتیدا ڕایگەیاند سەرکردایەتی یەکێتی و بەرپرسانی یەکێتی هەڵەیان کردووە لە جێبەجێکردنی سیاسەتی حیزبەکەیدا وتیشی کۆنگرە دادگاییە و دەبێت جەماوەری یەکێتی لە کۆنگرەی چوارەمی حیزبدا دەوری گرنگی هەبێت و بڕیار لەسەر لابردنی هەندێک کەس بدات. هاوسەرۆکی دەستەی بەڕێوەبەری کۆما جڤاکێن کوردستان کەچەکە دەربارەی پرۆسەی چارەسەرکردنی دیموکراسی کێشەی کورد لە باکووری کوردستان و هەنگاونان بۆ بەردەوامی قۆناغی ئاشتی لە تورکیا جاڕنامەیەکی ڕاگەیاند. ئاژانسی فرات نیوز بڵاویکردەوە کەچەکە لە جاڕنامەکەدا سێ داخوازی دەستنیشان کردووە کە بریتین لەوەی دەبێت ناسنامە و کلتوری کوردان بە شێوەیەکی یاسایی پارێزراو بن و دان بە نەتەوەی کورددا بنرێت بە جۆرێک کە خۆبەڕێوەبەرییان پەسەند بکرێت، هەروەها مافی پەروەردە بە زمانی دایک بە شێوەیەکی یاسایی پەسەند بکرێت. وێڕای هەبوونی ئاگربەست و بەردەوامی پرۆسەی ئاشتیی نێوان کورد و حکومەتی تورکیا، پەرلەمانی تورکیا بۆ جارێکی تر مۆڵەتی ساڵێکی دایە سوپای وڵاتەکەی بۆ بەردەوامیدان بە ئۆپراسیۆنی سەربازی لە نێوان خاکی هەرێمی کوردستان دژ بە بنکە و بارەگاکانی پارتی کرێکارانی کوردستان، پەکەکە. ئاژانسی ئەنادۆڵی تورکیا بڵاویکردەوە، لە چوارچێوەی بەرەنگاربوونەوەی تیرۆردا پەرلەمانی تورکیا مۆڵەتی ساڵێکی تری بۆ حکومەت درێژکردەوە بۆ ئەنجامدانی ئۆپراسیۆنی سەربازی لە دەرەوەی سنوور. عوسمان بایدەمیر، سەرۆکی شارەوانیی ئامەدی باکووری کوردستان ڕایگەیاند، پارتی ئاشتی و دیموکراسی بەدەبە داوای کوردستانێکی سەربەخۆ و یەکگرتوو ناکات. ئاژانسی ئەنادۆڵ بڵاویکردەوە، عوسمان بایدەمیر لە میانی وتارێکی خۆی کە لە کۆنفرانسی نێودەوڵەتی سەپاندنی ئاشتی لە هەرێمەکان لە شاری سان سەبەستیانی هەرێمی باسک لە باکووری ئیسپانیا پێشکەشی کرد ڕایگەیاندووە، بەدەپە تەنیا پارتی کوردییە کە خاوەن ڕێژەیەکی زۆری دەنگی خەڵکە و داوای سیستەمی فیدراڵی بۆ کورد دەکا و دەیەوێ کوردانی تورکیا و ئێران و سوریاش ببنە خاوەن کیانێکی فیدراڵی وەکو کوردانی عێراق. ڕێکخراوی قەدەغەکردنی چەکی کیمیایی کە لە ئێستادا ڕاسپێردراوە بۆ لەناوبردنی چەکی کیمیایی سوریا، خەڵاتی نۆبڵی ئاشتی بۆ ساڵی 2013 بردەوە. بە پێی ڕاگەیەنراوێکی لیژنەی خەڵاتی نۆبڵ کە ئەمڕۆ هەینی لە ئۆسلۆی پایتەختی نەرویجەوە ڕایگەیاند، ڕێکخراوی قەدەغەکردنی چەکی کیمیایی OPCW خەڵاتی نۆبڵی ئاشتی بۆ ساڵی 2013 بردووەتەوە. ماڵپەڕی ڕۆژهەڵات تایمز بڵاویکردەوە، محەمەد جەعفەری سەحرارودی یەکێک لە ئەندامانی تیمی تیرۆری دکتۆر قاسملۆ و هاوڕێیانی وەکو هەیئەتی کۆماری ئیسلامی ئێران بەشداری لە کۆبوونەوەی جنێڤ لە وڵاتی سویسرا دەکات. ماڵپەڕەکە ڕاشیگەیاندووە، بە سەرۆکایەتی عەلی لاریجانی سەرۆکی پەرلەمانی ئێران، محەمەد جەعفەری سەحرارودی یەکێک لە بکوژانی دکتۆر قاسملوو بەشداری کۆبوونەوەی جنێڤ لە سویسرا دەکات. ماڵپەڕی کوردستان و کورد زمانحاڵی حیزبی دێموکراتی کوردستان بڵاویکردەوە، ڕۆژی ڕابردوو شەڕ و پێکدادان لە نێوان هێزێکی سەر بە سوپای پاسدارانی ئێران و گرووپێکی چەکدار هاتە ئاراوە کە بەو هۆیەوە پێنج پاسدار کوژران و دوو کەسی تریش بریندار بوون. ماڵپەڕەکە ڕاشیگەیاندووە، یەکێک لە پاسدارە کوژراوەکان فەرماندەی هێزێکی تایبەتی ناوچەی بانەی خۆرهەڵاتی کوردستان بووە و بە بەردەوامی دژی جووڵانەوەی کورد لە خۆرهەڵاتی کوردستان چالاکی کردووە. جێگری سەرۆکوەزیرانی عێراق بۆ کاروباری وزە ڕایگەیاند، لە ماوەی پێنج ساڵی ڕابردوودا گەشەی ئابووری عێراق بۆ 10% زیادی کردووە و ساڵی داهاتووش دەبێتە ساڵی وەبەرهێنان لە وڵاتدا. دوابەدوای بەشداریکردنی لە پێشانگای بەغدای نێودەوڵەتی و لە بەیاننامەیەکدا حسێن شارستانی ئاماژەی بەوە کرد، بەپێی پێشبینەکانی سندوقی دراوی نێودەوڵەتی عێراقی لە ماوەی پێنج ساڵی ڕابردوودا پارێزگاری لە گەشەی ئابووری خۆی کردووە. وتیشی، بەپێی پێشبینیەکانی سندوقەکە عێراق لەو ماوەیەدا ئابووریەکەی بە ڕێژەی 10% زیادی کردووە. سەرچاوەیەک لە پۆلیسی پارێزگای بەغدا ڕایگەیاند، ئەمڕۆ دوو بۆمبی چێندراو لە هەردوو ناوچەی سەیدیە لە باشووری شاری بەغدا و غەزالیە لە خۆرئاوای شارەکە تەقیونەتەوە و بە هۆیانەوە سێ کەس کوژراون و دوانزەی تریش بریندار بوون. لە لایەکی ترەوە شەوی ڕابردوو ئۆتۆمبێلێکی چێندراو لە ناوچەی شەبالی لە باشووری شاری موسڵ لە نزیک ماڵی چوار برا تەقیوەتەوە کە هەر چواریان پۆلیسن و لە ئەنجامدا دوانیان بە سەختی بریندار بوون. کورتەیەک لە هەواڵەکانتان پێشکەش کرا. هەر شاد بن.